سلطان لبید بینرانی کورسان نیوز من آرتو فیخم داد خیم شوی پانوراما پیتانگیش نو بخش و باز کردن لسر انجامی حلب جار نکانی عراق ل نیوانی قبول کردن و رد کردن ودا همون من زنین ل دیدا حلب جار نی پیش وقتی انجمنی بینرانی عراق انجام دره حلب جار نکا بو عراق ل کاتی کی سخت دابو و بناتشاری بو ودا بو ام حلب جار انجام بدره چونکه شقامی عراقی تو ربو و دوخو بار و گزارانی خلچ عراق لوپری نالباری و نا امیدی دابو بلام اوی که ترز بو لحلب جارنکا لدوای انجام دانی بو واتا لکاتی راگانی انجامی حلب جارنکان که تا ایسا انجامی برای حلب جارن راگان راو بشه که زوری لاینکان با دیاری کرای نومالی شیعا بو نتو دو بره برای شی انجامکان بطاواتی ردکاتا و برای کشی ام انجامانی قبولا عراق و لاین سیاسکانی عراق لا چوارچوی رد کردنه و یاخد قبول کردنی انجامی هلبجارنکانی انجمنی نونرانی عراق اگر بیتو قبول بکرید او لاینانی که نارازین دوخی عراق بچوگین و اگر قبول اشکرا رولی ام لاین نارازیانه لپیکنانی حکومتی نوی عراق دا چیه بید و کاریگریان چی دا بید و دوخی عراق برو چو بند لچوارچوی همو امانه دا کورد و سنده امانشبونه تیاریزانی چی دیاریسته لگورپانی عراقی امان رولیان چونه بیل چوارچوی ریخسنوی نیو مالی عراقی کن و هوله کشه الیساده که للاین سروکایتی کومار و اروا سروکایتی انجومنی وزیران دست پیشخری یک بکره بوی که سر جملان نارازی کن و آنی که رازیم با انجام الگجار نکن که بکره نوا و درچه یا خود رگاچاری یک بدوز نو با در بازبون لو دوخه نالباری که سل دوی الگجار نکن اتو تا اراو چکا بینی من که هولی تیرو کردنی سرک وزیرانی عراق در علاو چهار چیوه دم امشا گفتگو اکین لسرم تورانه و کمال بابتی گرنگتر با میانداری هرگل میانه برزکانم که اکدشتی عبدالرحمن شاودیر سیاسی که لسوتو لگانو بخیر بی که اکدشتی اروها که شیروان میرزان دمی پیشوی انجومنی نونرانی عراق که لرگای سکایپو لرانی لگانو که شیروان سلاور جنابی شد بیب که اکدشتی که سرطا لبرست و دست بیبکن بگشتی دوخی عراق لدوی انجامی برای حلب جارنکان که راگین را و دوخی ناسقام جیره وی که ایمینین رو دا این لبرجوندی عراقی کانو لبرجوندی دوخی عراق نیه بگشتی خوی نوت هم بوم دوخت شانه سلاو لیوا سلاو لبنرانی عزیزی کرساد نویز سپاس دیارا اگر سنگادن بو دوخی استای عراق بکنید بینین ساد لدوای ساد باز نینا کوچکان ل عراق دا فراوان تر دبی و اگر لرابردو دا اگر ململانی هبوای ل عراق لنیوان سپی که تصار چکی عراق هبو کرد سنه و شیعکان لسسی استیبالا دا ململانی اندک رو تاراده کش یک گرتویی و یک ریزی و یک برنامه ای لناو هر یک لپیکاتا کنده هبو بله بلا دوای اوی که نومالی هر یک لپیکاتانا رو الکترازان و ململانی تند و سخت روی و موای کردو که دوخی عراق بگات دوخی چی نالبار و بگات دوخی چی ناسقام جیر که اما بیت مایی پاش خستنی پرسی حکمرانی و پرسی نتوائی عراق دا و وی رای اوش همو امنا کوچانا بیانو یک یا خود درفتی چی باش رخصاندو با عراق یا خود صحی سیاسی عراق بیت میدانی چی باش با ململانی دولت اقلیمی و دولت نیو دولت یکان صحی سیاسی عراق دا اما اگر بیتو ببلگو قصال سر فراوانبونی بازنی ململانی کام بکن لخولی دومی انزومنی نونرانی عراق نو هاو پیمانی ولایانی سیاسی سرکوتن بو پرلمانی عراق بله اما تشنه ده سنه و ورده ورده ناکوچی نیوان پیکاتکان و پیکاتکان نا خو خو انده زیاد دکه ل خلی سیمی انجمنی نیونران سال 2014 ام نو هاو پیمانتیه ده بیتا سی و پینز هاو پیمانتی ولایانی سیاسی سردکون بو فراوان تره بله و 2018 خلی چوارم اما زیادتر ده بی و دوائین هلب جاردن من هی سال 2021 امریکا لدیده انجام دراوه و رای اوی که 33 کاندیدی سر بخو سر کوتوتن بو انجمنی نوینرانی عراق لگل اوش دا 37 هاو پیمانی ولایانی سیاسی سر کوتوتن بو پرلمانی عراق اما دلیلی اوی که پیکاتکان لناو خوی خویان دا دوچاری ململانی و الیکترازانی گوره بوتنوا که اماش بوتا مایی دروس کردنی آستنگ لبردن پروسی سیاسی عراق دا برون اگر شیعکان بینینوا شیعکان لاستادا لسدو آست لکیبرکی و منافس دان چوارچوی همانگی شیعکان مانه که امانه زیاتر به هیزا و لعیکانی نزیک لکوماری اسلامی ایران دادن درین و توضیح سیاسی زیاتر لا ایران وردگرن که پیک دل مالچی و عمری و سید عمار الحکیم و
چەند لایەنی چکێشیش لەو چوارچێوەدا کۆبتنەوە کە لە ئێستادا ئاماندی سەرەکییان یاخود ئەو خاڵی کە کۆی کردوتنەوە دژایەتی کردنی ڕوتی سەدرە لە ناو شیعەکاندا وەرە بەرامبەردا مختەدا سەدرمان هەیە وێڕای ئەوەی کە مختەدا سەدر لە سید سەدری بابیەوە ململانەیەکی مەسهەبی بە میراد بۆ ماوەتەوە لەگەڵ بنەماڵە ئاینە دیارەکانی ناو شیعەکان لەسەر جێگرتنەوەی مەرزە عیشەیی وە بەتایبەت لە دوای مردنی ئەبوو قاسم خۆئی مەرزەی باڵای شیعەکان کە سید سەدر داوای ئەوەی دەکرد کە بچێتە جێی ئەوە ئەو بێتە مەرزە عیشەی ئەو ڕێیان نەدا لەم وەختەوە سەدریەکان و شوێنکەوتووەکانی سەدر زۆرێک لە زۆرەکان منافەسە و ململانەیەکی تونت هەیە لە نێوانی ئەوان و بنەماڵە ئاینیە دیارەکانی عێراق و مختەدا سەدر ئەم ململانەیەشی بە میراد بۆ ماوەتەوە و وێ ڕایەوەش ئەمە وای کردووە کە ڕاستەوخۆ بە حکمی ئەوەی کە چوارچێوەی هەماهەنگی شیعی تەوزیه لە ئێران و وەردەگرن و ئەو باڵەیە کە زیاتر میلیشیا شیعەکانی لە بەردەستایە و هێزی چەکداری لە بەردەستایە و تەوزیه لە ئێران و لە سوپای پاسداران و وەردەگرن سەدریەکان وای لێهاتووە بە ئەمری واقع بسنە بەری دژی ئێرانەوە و زیاتر ئەمریکا و ئەو دەوڵەتانی کە لە ناوچەکەدا دژی هەژمونی ئێران لە ناوچەکەدا پشتیوانی سەدر سەدریەکان کەواتە ئەمە لێکترازانی زیاتر دروست کردووە لە نێو ماڵی شیعی بە دیاریکراوی ئەوەی کە ڕەوتی سەدر و لەسەر ومیان و مقتەدا سەدر دەیەوێت ئەنجامی بە بێگومان و بینە سەر پێکاتی سونەکان باش سونەکانش لە ئێستادا لەناو خۆیاندا سێ پێکاتی سەرەکی هیچیان لەگەڵ یەکتریدا ناکۆکنیوە تا ئەو ساتە وەختە نەگەیشتۆتنە ڕێککەوتن و لێکتێگەیشتنێک بۆ ئەوەی نێوماڵی سونەکان ڕێک بخەن و ئەو ڕێژە کورسی بە دوو هاوپەیمانەتی بەشدار بە سێ هاوپەیمانی بەشداریان بەڵام دوانیان زۆرترین دەڵێ هاوپەیمانی عەزممان هەیە بە سەرۆکایەتی خەمیس خەنجەر و هاوپەیمانی تەقەدوممان هەیە بە سەرۆکایەتی حەلبوسی و پرۆژەی نیشتیمانی بۆ ڕزگاربوونمان هەیە ئەمە ئوسامەند جێفی ڕێبەرایەتی دەکا هەر یەک لەمانە نەک ئەوەی کە بە تەبایی و بە یەکگرتووی بستە ناو هەڵبژارنەکە یاخود کە هەڵبژارنەکە تەواو بووە داکۆچی لە مافا دەستوریەکانی سونە بکەن بە عەکسەوە بانگەشەی هەڵبژاردنیان لە ئەساسی منافەسەکردنی یەکتری بوو و هەولی تەواویاندا بۆ یەکتری بشکێرن و یەکتری ڕەشکەنەوە و هەولی ئەو بدەم خۆیان ببنە ڕقەمیەکی ناو پێکاتەی سونە وە کوردمان هەیە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان نەوەی نوێ یەکگرتوو کۆمەڵەمانە کورسی پێویستیان هێناوە بۆ سەرکەوتن بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق لە ڕابردوودا هێز و لایەنە کوردستانیەکان لە هەڵبژاردنی 2018 و دواتر پێکهێنانی حکومەتی عێراق بەداخەوە ئەو کاتەش یعنی قسەمان زۆر لەسەرەوە کرد کە هەلێکی زێڕین ئەو وەختی شات بۆ پێش بە حکمی پردبوونی ناو ماڵی شیعە ئەو سوننە بۆی کورد بە یەک ڕیزی و بە یەک دەنگ و لە چوارچێوەی سیاسەت و ستراتیژیەکی نەتەوەییانە بەشداری بکەم بەداخەوە ئەمە نەبوو بەڵام لە ئێستادا حەسەب ئەو لێدوان و ئەو دانیشتن و کۆبوونەوانی کە هەیە لە نێوان لایەنەکان و بەتایبەت یەکێتی نیشتمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان وێڕای جیاوازیەکانیان لە ناوخۆی هەرێمی کوردستان کە مەحاڵەتێکی تەبیعییە و ئەم ململانەیانەش هەردەمینە لە ناوخۆدا بەڵام هەست بەوە دەکرێت پێدەچێت ئەم هەلەیان کورد و بەتایبەت ئەم دوو هێزە گەورەی هەرێمی کوردستان بە بەرنامەیەکی باشتر و یەکڕیستر و یەکدەنگتر بستە ناو دانوشتانەکان دەستخۆش دێم و خزمەت جەنابت بە دیاریکراوی باز دە ڕۆڵی کوردەکەین بۆ داهاتوو و پەیوەندی کورد لەگەڵ لایەنەکانی دیکە سونە شیعە بە تایبەتی هەردوو بەرەکەی سونە سوپاس دەکەم کاک دەشتی کاک شیروان میرزا دوو ئارەستاوت لێبێ خۆشحاڵین کە لە بەرنامەی پانۆراما لەگەڵمانی ئەوەی کابینرێت لە دۆخی عێراق لە ئێستا لە دوای ڕاگەیاندنی ئەنجامی بەرایی هەڵبژاردن یعنی دۆخێکی زۆر نادیار و تەمومژاوی و ئەوەی کە هەیە چاوەڕوانی هیچ یعنی بەرقەراریشی ئاساییش و ئاشتی لێ ناکرێت لە نێوان لایەنە سیاسیەکان بە دیاریکراوی ئەمە ئەگەر باس بکەین لە نێوان ماڵی شیعی کە بۆتە دووبەرە وەکو کاکدەشتی ژاماژەی پێدا یعنی ئەمە لێکترازانێکی گەورەی دروست کردووە لە نێوان لایەنە سیاسیەکانە پێ دوایە ئەوەی کە ئێستا دۆخی عێراقی پێدا تێپەڕە بێت بە ئاسانی ئەتوانن عێراقیەکان بەسەری دازاڵ بن و بتوانن حکوومەتێکی هاوبەشی نیشتیمانی پێک بێنە لە نێوان هەموو لایەنەکانی خود نەخێر ئەمە زۆر قورسە و جارێ ئەستەمە بەڕاستی زۆر سپاس سڵاوتان لێبێ و سڵاو لە کاکدەشتی و سڵاو لە بینەرانی کورساتی خۆشەویست سپاس دەکەم دیارە تەبعاً
راگەیاندنی ئەنجامی بەرای هەڵبژاردنەکان فعلاً ناوماڵی شیعی کردوەتە دووبەرە بەرەیەکیان کە بە نەتیجەکەی ڕازین بەرەیەکیان کە نەتایج تا ئێستا قوبوڵ ناکەن و ڕەتی دەکەنەوە ئەمە تا ئێستا نزیکەی زیاتر لە مانگێکە بەرز و نزمی زۆری بەخۆیەوە بینیوە تا ئێستا بەرەو تەسعیدە یعنی ئەوەی تا ئێستا بەرەو ئەوەیە کە وەزعەکە ئاڵۆزتر ببێ هەرچەند هەفتەی ڕابردوو بە حکمی کۆمەڵێک ڕووداو یەک لەوانە هەوڵی ئەو هەوڵەی کە کرا سەرماڵی بەڕێز مستەفا کازمی کە جۆرێک لە با بڵێین بۆچوونێکی دروست کرد کە ئەمە پێویستە لە ئەزمەیە عێراق دەرباز بکرێ گەر نا بەرەو تونێلێکی تاریکی دەبە ڕووداوی دووەمیان ئەوەی کە سەردانی بەڕێز ئیسماعیل قائانی بۆ عێراق بە ئاشکرا و دانیشتن لەگەڵ هەموو لایەنە سیاسیەکان و ئاگادارکردنەوەیان بەوەی کە هیچ لایەنێکی شیعا بەبێ لایەنەکەی تر ناتوانێت حکوومەت پێک بێنێ و ئەوان پشتگیری توافق دەکەن و تەنانەت ئەوەی کە لە باس دەکرا ئاگادارکردنەوەی کورد و سونەش کە لەگەڵ هیچ لایەنێکی شیعا ڕێک نەکەون بەبێ لایەنەکەی تر ئەمە وای کرد کە جۆرێک لە حەل بێتە پێشەوە تەمان ئەمە یعنی تەنانەت من بۆ خۆم چاودێری با بڵێین لێدوانی بەشێک لە سەرکردەکانی یان با بڵێین ئەوانەی کە نزیکن لە سەرکردەکانی ئیتاڵی تەنسیقی هاوپەیمانی شیعەکان جۆرێک لە خطابیشیان گۆڕابوو یعنی با بڵێین نەرمتر بوو ئێستا نەتایجی ئینتیخابات ئەم دوو سێ ڕۆژە خەریکە شتی نوێتری لێپەیدا دەبێت شتی نوێتر بەوەی کە نەتایج خەریکە دەگۆڕێ بە نمونە لە بەغدا خالید عوبەیدی سەرکەوتووە لەبری ئەو کەسە چی دیکە با بڵێین دەرناچووە قسە هەیە لە کەرکووک لە بازنەی حەویجە با بڵێین کەسێک لە جێگای کەسێکی دیکە ئەوەی کە دەرچووە هی فتحە لە جێگای یەکەچی دیکەی با بڵێین تورکمان سەرکەوت بێ وابزانم لە بازنەی دووە وەگەر هەڵە نەبم یان لە بازنەی سێ ئەمە هەولی کاکشروان بەڕای تۆ ئەمەی کە ڕوویاوە ئەمە یا بڵێین ئەنجامی ئەوەی کە ژمارنەوەی دەستی دەنگەکانی یاخود چییە هۆکارەکە چی وای لێکردووکە من ئێستا ڕوونی دەکەمەوە ئەمە چی فەرم ئەمە بە نمونە لە هەولێر یعنی قسە لەسەرەوەیە کە گۆڕانکاری ڕوودا لە مووسڵ و لە چەند شوێنێکی تریش ئەمە لە دوو حاڵەت بەدەر نییە حاڵەتی چیان تەمان ئەوەی کە ئێمە ئاگادارین ئەو تانانەی کە پێشکەشی کۆمیسیۆن کرا کۆمیسیۆن خۆی وەکو کاروباری کۆمیسیۆن بە ژمارنەوەی دەستی دەنگەکان نەیتوانی چارەسەری بکات ئەو دادگایە یان با بڵێین ئەو مەجلیسە قەزاییەی کە لە تانەکان دەکۆڵێتەوە تەمان هەندێک تعون هەیە هەندێک تانە هەیە دراو بەو لیژنە قەزاییە لیژنە قەزاییەکە کە تەماشای دەکات بە نمونە ئەوەی هەولێر بە نمونە ئەگەر بێن سیر بکەین بەشێک لەوانە بەسمەی یان با بڵێین پەنجەمۆری زۆر دووبارەی تێدایە بە نمونە تا هەفتا دانە تا سەد دانە پەنجەمۆری دووبارەی تێدایە بەڵێ ئەمە وای کردووە نەتایج دەگۆڕێ کە نەتایج دەگۆڕێ ئەوانەی کە تا ئێستا قسەیان لەسەرەوە دەکرد کە ئەم انتخاباتە نەزیه نەبووە دەستکاری تێدا کراوە شت هەیە ئێستا قسەیان گەورەتر بووە کەواتە سەقسەی ئەوان چۆتە سەر چاوەڕێ دەبێ بکەین بە پێر لێدوانی ئەوانەی کۆمیسیۆنیش هەفتەی داهاتوو هەفتەیەکی زۆر حاسم دەبێت بۆ ئەم مەوزوعە کە تەقریبەن لەم هەفتەیەدا دەبێت ئەو نەتایجانە بە یەکجاری بنێردێ بۆ مەحکەمەی ئیتیحادی ئەگەر دیقە بین لەم سێ چوار ڕۆژە جارێکی دیکە جنین بلاسخارد کەوتۆتەوە هەندێک با بڵێین چاوپێکوتن و کۆبوونەوە جوڵاکە بڵێ جوڵە دەکا بڵێ لەم ڕۆژانە چۆتە لای شێخ قەیس خەزعەلی سەرۆکی عەسایبی هەلی حەق هەندێک بەرپرسی تری بینیوە کازمی بینیوە ئەمڕۆ کاکبەرهەمی بینیوە بەڕێ سەرۆک کۆمار و ئەمڕۆ کۆبوونەوەی سەرۆک کۆمار و سەرۆکی ئەنجیمۆزنی وەزیران و سەرۆکی باڵێین مەجلیسی قەزا سەرۆکی دادگای فیدراڵی هەبوو بەڕێ فایق زێدان ئەمانە هەموو دەلایلی ئەوەن کە شتێک هەیە دەیانەوێت تەوافوقێک یان شتێک بن پێش ڕاگەیاندنی ئەنجامەکان باشە تەوافوقەکە یعنی تەوافوقەکە لە بەرژەوەندی ڕاستە عێراقەکانە بێ بەڵام ئەم لایەنانە پیر ڕازیە بن کاکشوران بۆ تەوافوقە ئێستا دوو ئەگەر هەیە ئەگەر چیان ئەوەیە کە ئایا ڕازی دەبن بە تەوافوق بە تایبەتی لەم دو سێ ڕۆژە قسە لەسەرەوە دەکرێت کە بەڕێز عەمار حەکیم سەید عەمار مبادەرەیەکی هەیە کە لە چەند خاڵێک پێک هاتووە هاتوون معادلەیەکی نوێیان هێناوەتە پێشەوە ئەویان چیەکاکشیوان معادلەکە ئەوەیە چێ کورسی زۆری بەدەستێناوە چێش دەنگی زۆری بەدەستێناوە بیرمان نەچێ دوشتی بە پێی ئەم سیستەمی تازی هەڵبژاردنە دوشتی جیاوازە
هيا بابلين ايشي لسر ياسي هالجارنكا كردوه وفنيات وتكنيكي هالجارنكا باشتر زانيوا وكرسي زياتري هناوا هرسن دنگيشي كم تربي يعني دنگيشي زور بوشي وينبه لمقابل ده هندك هزي ديك هي دنگي زوري هناوا بلان بهوي برتبلاوي كانديدا كاني يعني شارزايا لدا بشكرني على شارزايا ماكيني انتخابي ودزگاي هالجارن يعني لم ياساني انتواني وكوبيويس کرسی بدست بینن بلام دنگیان بدست نوا حلکت چونه او کاتر؟ بیرمان نتی یک لو خلالانی کل جماعتی فتح هیان بوا بابلین جماعت اکی برس قیس خزعلی و هادی عامریش هادی عامری او کل بزور بی بازنکان بابلین کاندید یان زور بوا دنگکان یان بلاو بوا و پیتوانه صدر یکان که خوین نوی چی باشتر و درستر یان هبا بوا یاسای حلو جارنکا و توانی ویانا کرسی زیاتر بدست بینن. اما استاد سید عمار مبادره که بهم شیوه دلیل مادام وای بابین تنسیق اگر بین یم دوانه درست بین. باشه. اگر بیرتن بی تصریحی که برز علایش هبو ایاد علایی. بله یوش. بله تصریحی که برز علایی تو زهیم بو یعنی بابلین. غامض تر بو. غامض بو یعنی بابلین ریت نداشو ری یعنی ریت نداشو. یا قسک آوابو دلیه آوانیک لحاظ جاردن داد دوران با تعویز یم کینی و به مقاعده مت چند دکری من. کرسی خوام هنا و چون بیدم بلعنی. شما لرویا سایشو ناکری براسی. لرویا سایه و نابه. یعنی قصه کشور لمنطق دور بود لواقع دور بود. بلام. اوی سید عمار شته کتلا. اوی سید عمار دل بابین توافق درست کن لبینیم دوانه. باوی که. شما توافقه. بنو نسلک وزیران اگر صدری کان بابلین کتله صدری دایبنه یک لجیگرانی سلک وزیران طبعا شیعه. بله. یک لجیگرانی سلک وزیران کلوانی وزیری تخطیط ببنو وزیری بابلین مالیه به. پیستا وزیری مالیه یا بنمونه بابلین یان وزیری تخطیط یان هر وزیریک شیعه که لبال ایتاری تنسیقی به لایتاری یعنی لجماعت که تربه و ما ام بخسارت بابلین با وزارت پر بکریتوا لبرانبر دا ام هینیک بکن ریکوتینیک بکن که ام یاسای هاو بجارنه زهر شدیکت تعدیل بکری هاو بوشتوا کومیسیون هاو بوشتوا چونکه کومیسیون حتا نتائج انتخابات تابینی زیاتری لسر دروز ببی او نتایج که کمیسیون اعلانی کردوا گورانکاری زیاتری درز تدا دروز ب علامت استفهامی زیاتر لسرم کمیسیون سر لسر پاشی کمیسیون بیت فعلا سر لسر پاشی کمیسیون دبی و طبعا قصه زیاتر دروز دبی امش هيا و باس لو دکری کام حکومت یعنی ام هاو جارنا بشی هر زوری دو سال بخانه ل دوای دو سال بیاسا چی دیکی تازه هاو جاردن انتخابات کردوا اما بيبلزايده زائدا يعني امانه اما همي بيجنياري زور جدين وقسي زور باشن بلام اما اجازتي بوي طوابي كما وكا فرمو فرمو كاكشيروان طبعا السيد عمار ام هنا كردوا يك خالي تري جرينجي تدا ايش او يضل دز بو حشد شعبي نبر دري دز بو حشد شعبي نبر دري شوف اوان ترسي اوان هي صدر يا كان كاتك دتنا حكومات بياسايك يام بابلين قرارك ب اويك لدست ياندي مسی هر حشد شعبی بکن که هزه بالا دستکانی تری شیعات زیگل صدری کن پیان وایا زمانی معنوی ام سیستمن جناب تان دزانن او فتوای سید بابلین مرجعی اعلا سیستانی بو پیکنانی حشد شعبی فتوای کی بابلین وقتی بو تنها بو حشد بو بابلین بابلین بو شرد بو روبرونوی داعش بو بربر ونوي داعش بول لقال ببي فتوى فتواك لقال طوابوني أمد بأما هلوشتو بلام هل يعني وشانو بو لبروي دلين إما بو فارستيني أو كياني كلا دواي 2006-2005 جوال العراق دروس ما انكردوا كالشيعاتي دا زوريني وحكمي شيعيا زارت شي ديكا زمان تيكا داعشي كتري بو دروس نابتوا بو احتفاظ بحشد شعبية ودا كان وصالانا بردوام ديانوي جماركي زياد بكن موازني زياد تري بو دادنين وديانوي أما ببيتا بابلين پارێزەری او سیستەمە او سیستەمی که العراق دا استا شیعه حکم دکات باشه کاشی هرحا ما بسته کم اوه تا استا سید مقتده لدوا تویتی دا زارش که دلی ایمه تأکید لسر دروس کردنی حکومتی اغلبی دکیده یعنی تا استا زورینه سید مقتده قبولی نیا حکومتی توافقی دروس ببه باز لحکومتی اغلبی دکات زورینه سیاسی لبران برده اطاری تنسیقی اگر بزانن سید مقتده هر لسر قصه که شد دبلا وانی آن تصعید بکن. بنمونه قصه او قصه او فرد را ول کوبن و کان که باسی تنانت حال وشان نوی نتایج انتخابات بکن. الغای انتخابات بکن. شوارش شوی همانجی. بله.
واحتمالي هي لتسان روجي دا هاتو دا كوبنوي زياتر بكن بلام خو دست بشخريكان دست بشخريكان لجي خوات يوي هيك يعني وست جناب درونت كردو براسي اما اگر سر جملاينا كان كوك من لسري عراق درباز ذكري لو قيرانا قرسي كا تياي دايتي وبرياري شر وبروي بوتو بلام او تا يعني هر جنابي شدالي يعني او تا لتيو تيك دا مقتدى صدر عما جبوا كا كابي حكومتي اغلبية بي باشا كواتي يعني امبر كوتنا لنيو مالي شيعي تاكي بردوامي بكاك شوان براي جنابت تا استا پێم وایە هەردوو لە فرەدانی با بڵێن یعنی کارتی فشارە هەمەوەی سید مقتەدا دەیکا بەوەی کە بن کورسی زۆرم هێناوە و کوتلەی زۆرینەم و دەمەوێت من حکومەت تەشکیل بکەم و حکومەتێکی زۆرینەی سیاسی تەشکیل دەکەم هەمەوەی کە جەماعەتی با بڵێن هەماهەنگی دەیکەن تا ئێستا وەرەقەی زەختە لە چەند ڕۆژی داهاتوو دا کاتێک کە نەتایج دەچێتە بەردەمی مەحکەمەی ئیتیحادی ئەو کاتە دەزانین ئایا فعلەن ئەوەی کە پێشبینی دەکرێت ئەوەیە کە بگەنە جۆرێک لە ڕێککەوتن جۆرێک لە لێکتێگەیشتن بیرمان نەچێ ئەوەی کە تا ئێستا زۆر سوورە لەسەر ئەوەی کە لەگەڵ سەدریەکان ڕێک نەکەوێ بەڕێز مالیچیە ڕاستە ئەوانی تریش بەڵام مالیچی تا ئێستا با بڵێن ڕێگرە لەبەر ئەوەی کە تەرحی سەدر مەثلەن بەرمونە کێ بێ بەرمونە لەوانەیە بۆ تەوافق جارێکی دیکە بەڕێز مستەفا کازمی بکەنەوە بەسەکە زۆر لەسەرەوە بەڵێ بەڵام بەڕێز مالیچی تا ئێستا مانعی ئەوەیە یعنی مانعی ئەوەیە باشە لە بەرامبەردا سەدریەکان بە هیچ شێوەیەک مالیچیان قبوڵ نییە بە هیچ شێوەیەک مالیچیان قبوڵ نییە بەڵێ شەخسیاتی تەوافوقی تر بەشێکی زۆر لە شیعەوە بەتایبەتی سەدریەکان قەناعەتیان وایە کە لە دوای 2005 تا ئێستا حکومەتی تەوافوقی لە عێراقدا فەشەلی هێناوە بەوەی کە ڕاستە هەموو لە بەشدار بوون لە حکومەتەکە بەڵام نتوان راوا لاستی پیسی خلکانه بو لاستی پیسی خلک دانه بو بلکو زیاتر بابلین طموحی حزبکانی بجه هناوا رازی کردنی لا نه کام بله رازی کردنی لا نه کام بو هم حکومت تن وزیر چی هم حکومت او عفوا هم حزب تن وزیر کیا ام لا نه تن وزیر کیا تو چا پوشی له وزیر کان یم کمن چا پوشی زور باشه کشیدون بم شوی حکومت توافقی فشلی هناوا دیانوی جوری کی دیکل بابلین حکومت تعقیب کنه و که حکومتی زورینی سیاسی بشه چند ببن با اپوزیسیون بشه چند مثل حکومت بلام عمل لعراق دا تا ایستا زمینه چی لباری نیا لبر اوی تایبتی هر دوله هیزی چکداریان هیا بوی هیچ لایق نبن اپوزیسیون دست خوشکاک شرانده ما خزمت جناب و تایبتی بود دست پشکرکی سروکایتی کومار و انجومنی وزیران لگل یعنی دادگاه اتحادی قصه زیاتر که این لو باریو کاک داشتی یعنی لچوار چی ام همو دست پیش خریه و ام همو کوبونوانه و ام همو یعنی همانجی که اینو دروسی بکن لین عراق کن بگشتی ام دست پیش خریانه پی دوائه یعنی چار سری ام دوخ نالباری عراق کاد و اوی که لین کانی سه هیج لیگ مل نای بو اوی دی که پی دوائه عراق درباز کاد و اگه دست پیش خریه که سروکایتی کمار و انجومنی وزیرانیش تا راسته یک بدلی لین کان بیه پێدوای یعنی عراق دەربازە بێ خۆی کاک هاوڕێژانی مە پێش ئەوەی کە قسەمان لەسەر ململانەی هێز و لایەنە سیاسیەکانی عێراق قسە لەسەر بکەین چی هێزێکیکە هەیە لە پشتی ئەمانەوە کە دەیەوێت درێژە بەم سیرا و ململانەیە بدا ئێستا عێراق بۆ تەهین یعنی نمونەیەکی زۆر باشە بۆ تێگەیشتن لە ململانە دەولی و ئیقلیمیەکان بە قەناعەتی خۆشم پێم وایە ئەمریکا ئەم هەڵبژاردنە و ئەم یاسانەوەی هەڵبژاردن دوا کارتی فڕێدراوی ئەمریکا بووە بۆ ئەوی کە بتوانێت لەو ڕێوە حکومەتێکی دڵخوازی خۆی دروست بکات بۆ ئەوی بتوانێت لەو ڕێ ڕێ بە فراوانبوونی هەژمونی ئێران لە منتیقەکە بگرێت ئەگەر بێت و حکومەت دیسان وەکو جارەکانی پێشتر بەو شێوازە پێک بێ هەر تەنها ئەوەیە کە کاک شیروان باسی کرد ئیدامە بە وەزعەکە دەدرێ و شتێکمانێ بەناوی حکومەت و بۆ ڕازیکردنی هێز و لایەنە سیاسیەکانی عێراق دەبێتە دۆخی عێراق پێ ناچێ بۆ جۆرەی ئێستا کە بەرنامەی بۆ دادەنرێ و هەوڵی لێکتێگەیشتنی بۆ دەدرێ پرۆسی سیاسی لە عێراق بەرەو پێشەوە بەرێ بەعکسەوە پێم وایە ئەم هەڵبژاردنە و ئەم یاسانوێی هەڵبژاردن ململانەکان لە ساحەی سیاسی عێراق تۆختر دەکاتەوە و ئەو حکومەتی کە تەشکیلیش دەبێت بەڕاستی موفق نابێ لە گەیشتن بەو ئامانجانەی کە لە ئۆکتۆبری ساڵی 2019 خۆپیشاندەران لە ساحەی تەحریر و داوایان دەکردوە لە سەر ئەساسەی یاسایەکی نوێی هەڵبژاردن دانرێەوە هەڵبژاردنی پێ ئەنجام درا و پێچەوانەوە ینی بینیمان کە ئەم یاسانوێ و ئەم هەڵبژاردنە کە بە حیساب هەڵبژاردنی پێشوەختە بووە
ناکۆچەکانی ناو ساحی سیاسی تۆختری کردو براسی ناکۆچ زۆر تۆختری کردو تو و مترسی ئەوەی کە سەر بچێشێ بۆ پێکدادانی سەکداریش لە ڕاستی اینجا سەری کێشانی خوبیسیانەوە تا سەرگۆزیران کیرۆر کن بە شێوازێکی زۆر بۆ یەکەم جار لە دوای 2023 پێم وایە ئەرسەندە ئێرانیەکان زۆر تەرکیز لە سامە دەکەنەوە و ئەم پەیامیان بە هەموو هێز و لایەنە سیاسیەکانی کورد و سنە و پێکاتەکانی تریش گوتووە کە قبولی ئەوە ناکەن کە بستە نا ئەو ململانەیەوە پشتگیری هیچ یەک لەو بەرانەی شیعەکان بکەن و تا ئێستا ئەوەی بەلای ئەوە گرینگە کە هەوڵ بدا نێوماڵی شیعە ڕێک بخاتەوە و هەوڵی ئەوە بدا کە جۆرێک لە جۆرەکان ئەوەی پێی دەگوترێ شیعە ئەنی لە چوارچێوەی یەک بەرنامە کۆیان بکاتەوە ئەم بەرنامەیە خۆی پاڵپشتی بکە لە بەرامبەر ئەو سیاسەتی بڵێ پێدوایە ئێران لە ئێستا ینی عراقیشی ناسەکامگیر و شلۆقی ئەوێت چکەوەی کە ڕووەدا بڕاستی بۆ ئاراستەیە وەرچەندە ینی ئێران تەداخولیشی کردە لە دوای ئەنجامە بەرایەکان ینی سەرۆکی سوپای قودسی پاسدارانی ئێران هاتە ئەوێ و ئیسمایل قەهانی لەگەڵ سەرجەم لایەنە سیاسیەکانی عراق بۆ بەڕاستی بەعکسەوە من پێم وایە ئەمە خواستی ڕەنگە ئەمریکا بە زیاتر نەک ئێران ئێران عێراق بە ئەمنی قەومی خۆی دادنێ من پێم وایە زۆر کار لەسەرەوە دەکات کە دۆخی عێراق دۆخێکی سەقامگی ینی ئەمریکا ئەوێ شلۆق بێت ئەمریکا دەیەوێت ئەم ململانەیە کە لە ساڵی 2003 لە ناو عێراق هەیەتی لەگەڵ ئێرانە کۆتایی پێبێنە جا ئەگەر بێت و ئەو حکومەتەی کە لە داهاتوودا پێک دێ ئەمریکا لە ڕاستیە لە هەڵبژارنەکە و ئەنجامی هەڵبژارنەکە لەو مەرامەی کاهی بووە سەرکەوتوو بووە بەڵام ئایا ئێران تا چەند ینی ڕێدەدا کە ئەوها بە ئاسانی حکومەت پێک بێ لەو هێزولایانانی کەوە ئینتیمایان بۆ ئەمریکا هەیە یاخود ئەمریکا دەیەوێ لە ڕێی ئەمانەوە حکومەت پێک بێنێ حکومەتێک بێ کە دڵخوازی ئەمریکا بێ و بەربگرێ بە فراوانبوونی هەژمونی ئێران لە ناوچەکە چکە بیرمان نەچێ ئەو هێزانەی کە بە ڕێژەیەکی بەرچاو کورسیەکانیان کەمی کردووە ئەو هێزانن کە لە ئێرانەوە نزیکن و هەر ئەمەشە وای کردووە کە قسە لەسەرەوە بکەن کە ئەم هەڵبژارنە هەڵبژارنێکی خاوێن نەبووە و دەستی هێزی دەرەچی لە پشت بۆ لاوازکردنی ئەوان و بۆ دوورخستنەوەی ئەوان لە ساحی سیاسی عێراقدا من پێم وایە ململانیانە بەردەوام دەبن ئەگە حکومەتیش پێک بێندرێ حکومەتە حکومەتێکی سەقامگیر نابێت لە ڕاستی تاکو ئەو ململانەی ئێران و ئەمریکا لە ناوچەکە کۆتایی پێنەیە ئەم شێوازی حکمڕانی کردن و ململانەی کە هەیە لە عێراقدا و ئەم هاوچێشەی هەر بەردەوام دەبێ و 2016 خەڵکی عێراق و دەوڵەتی عێراق زەرەری لێدەکا و هیچ یەک لەو لایەنانەش ینی مەبەستم ئێران و ئەمریکایە باشیان بۆ نییەکە بەڵام ئێستا نزیکبوونەوەیەک هەیە لە نێوان ینی ئێران و ئەمریکا تا ڕادەیەک لەسەر دۆسەی ئەتۆمی کە یانێ بگەنە ڕێکەوتنێک ئەگەر ئەو ڕێکەوتنە ڕووبا لە نێوان ئەمریکا و ئێراندا پێدوایە ینی ئێران تا ڕادەیەک ینی دەست بەرەدا لە هەندێک لایەنی شیعی کە تابیعی ئەون ئەو کات پێدوایە دۆخی عێراق بەجێڵێ بۆ ئەمریکا لە ڕاستییە کاکاوەڕێ ئەم ململانەیە ئەگەر لە ڕابردوودا بە شێوازێکی کە بوو بێیان ئامانجێکی لە پشتەوە بوو بێ من پێم وایە لەم چوار ساڵەی کە هەیە ئامانجەکەی گۆڕاوە بۆ شتێکی کە ڕەنگە لە پشت ئەم ململانەیەوە ینی سیراعاتی سین لەگە ئەمریکاش ینی پەیوەندیدار بێ بەم مامەتەوە ئێران وەک ئاگەدارین یەکێک لە وڵاتانی کە بە ئاشکرا دژی ئەمریکا و ئامانجەکانی ئەمریکای لە ناوچەکەەوە ئەمریکا لەسەر ئاستی جیهان لە ئێستادا استراتیژیەتی ئەمریکی ڕوبەڕووبوونەوە و پێشگرتنە بە هەژمونی سین لە ناوچەکەدا وەک ئاگەدارین ئێمە ئێستا سین لە ڕێگەی پرۆژە ئیقتصادیەکەەوە توانیوەتی بەرەوپێشچوونێکی باش بەخۆیەوە بدینی وە نزیکەی هەفتا وڵات تا ئێستا کەوتوتە ناو پرۆژە ئیقتصادیەکەەوە و ئەو دۆخیل ئەفغانستانیش کە ڕوویدا بەڕاستی پەیوەندیێکی زۆر باشی بەم سیراعاتانەوە هەبوو لەبەرەوەی ئەفغانستان دەکەوێتە ئاسیای ناوەڕاست و ئاسیای ناوەڕاست دەرچەیەکی سەرەکیە بۆ سەرکەوتن و بۆ بەگەڕخستنی بەڵێ ڕێگە ئیقتصادیەکەی سین و عێراقیش لەو پرۆژە سینیەدا هەیە و لەنا ئەو جوگرافیەدا هەیە کە بەلای ئەمریکاوە بەڕاستی شوێنێکی استراتیژیە بۆ ئەوی دەستی ئێرانی پێنەگات چونکە ئێران ڕێکەوتنێکی لەگەڵ سینا لەو چوارچێوە واژۆ کردووە و ئەگەر بێت و هەژمونی ئێران لە عێراقا بەردەوام بێ بەڕاستی ئەمریکا دەبێ ینی شکستێکی زیاتر بۆ خۆی تۆمار بکات لەبەرەوەی عێراق وەک گوتم ینی شوێنێکی استراتیژی دەبێت بە نسبەت ئەم پرۆژە ئیقتصادیە و ئێران هاوکارێکی باشی سین دەبێت لە ململانێدا بە تەسەوری من ینی ئەمەش کاریگەری خۆی هەیە و ئامانجێکی تری ئەمریکایە لە مەسەلەی کۆتایی هێنان بە هەژمونی ئێران لە عێراقدا و
اما الملانه براستي بردوام دبي و ايرانش اوندي لتواناي دابي او هبا اساين دزبرداري عراق نابي و حتى اوسات وقتي كهزو لان السياسي كان ريك دا كون ياخذ ايران غرو رنگ لسر او بكلم وقتي استادا كهول بدا او لان الشيعي كاستاذ صدري كان ريبراتي دا كان وبوتا برت كرديني ناو مال الشيعة وبوتا ماي ويك زورك لزوركان ايران وهجموني ايران للعراق ولنا اوتسك الاواز بكا اجا سر او بكا اما بين توسوار قوشيه كم وصدرش بين تنا اوتسوار تيويا ك توسوار تيوي الشيعي بي ولا يعني هبي بو ايران وتوزيه ل ايران يكان ور بغرن بو شوازي سياسات كردنو شوازي زولان وكان يعني لصحي سياسي العراق دس خوش كاك دشتي ديمو خدمت جناب كاك شيرو ميرزا او دست پیشخری که بو نمونه هر سه سروکاتی کمار و انجمنی وزیران بنیازن پیشکشی کن هیچ زانیاری که ته که چی بید خویل چی اب بینیتو چکا هنده سرداوی اوی دست پیشخری که برس عمر حکیم اد اشکرا کد هیچ تکه یعنی بدلی لعنکان بیو دست پیشخری اگر لداتو چی نزی که اب کرد چکا آنیش باز توافقه کن براسی یعنی همو اوانی که دیانی دست پیشخری بکن دبی باس لتوافق کن راستی دو باس لوده کن وكو باسم که دست پیشخری کی بر سید عمار شهر لو روانگی وی چون که هر دست پیشخری چی تر زگل توافق بله به پیچانه کی به معنای تصعید و بابلین آلوس تربونی وزع کی استاب بالضبط کاتی وی من ام کوبنوی امر برز سروکاتی کومار و سروک وزیران لقال سروکی انجمنی دادوری برز فایق زیدان پیم وایا آماده کاری که بو دست پیشخری یان جورگ لحل یان بابلین خو آماده کردن بو پیش راگاندنی نتائج به شوی چی فرمی چونکه تا استا همو بابلین دروازکان ناوسی سوس خو پشاندرانی لیا و خیوت یان حل داوه لوی دمین نوا روزانه یان بابلین جاری واهی بپی بارودوخکا دانوی داخلی خزرا ببن داخلی ناوسی سوز ببن بدلنیایی و اگر بزانن نتائج انتخابات هر وکو پیشو دروا ولی صالحی اوان هیت ناگوره برو تصعید دروا اما بله یعنی آلوستر دبه لوانه زیادتر بیانوی بتنه ناو خزرا و پلاماری او شونانه بدن بنمونه مالی برس مصطفی کاظمی لویا بابلین کمیسیونی حفظ جارنکان لویا که اما نه لذهنی یان بابلین لبوچونی او خوب شاندرانه دا اوانه متهمن برس کاظمی که لوانه که متهمه به دستکاری کنی دایز انتخابات به تجویر به دعمی لانه لسر حسابی لانه کتر کمیسیون به همان شه و که باسم کرده اگر ورده ورده تناند بر رجه چی کمیش به نتایج بگاره به معنی وایه که کمیسیون او قصانه که لسری دکلی لانی کم هنده چی راسته یعنی مواده که توری او خلقی که لیوه خری چی خوب شاندانن زیادتر دبه بویا حالت که وکو باسم کرد کمیسیون خویان دلن ام هفته ای که دی هفته ای که زور حاسمه کاتی و هات وک برای سرک کمر انجمنی دادوری و سرک وزیران خوی لگن لعنت سیاسی کن هولی بابلین لیگ نزیک بودن و بدن یعنی هولی هولی توافق بدن و بیرون نتیه لما ویک پیش استاش هر سی ام سرکایتیه بله. یعنی هم برای سرک کمر هم سرک وزیران هم سرک انجمنی دادوری لگال ایتالیا کوبنوی بجداری کوبنوی چیان کرد لگال ایتالیا تنسیقی این نتیجه کی چیه بود چون امیز نتیجه چی دیار من نبینی براسیلو بله نه بجداری کوبنوی چیان کرد بلام کوبنوی که وکو یعنی شتی کی او نبو تنها کومالک قصب اسکراوا تشاوری یعنی یعنی نبو تبابلین خالو بم خالانه انجامی کوبنوی کوم نیدرت تنها کومالک تروحات بابلین شت پیشنیار کراوا بله بویا کاتی اوی که امانه دست پیش خریب کن دست پیش خریب کن به معنی که ریگل تصعید بگرن بلا ما کو باسم کرد تا استا دیار نیه چون تا استا اوی هیا هر دولا دعا کارتی فشاری خویان بکار دهنن سید مقتدا تا استا باس لو دکا دلی لگل حکومتی توافقی باب توافقی دانین حکومتی اغلبی سیاسی دروز دکین زورینی سیاسی دروز دکین و تناند لیه کم تویتی دکا باسی حکومتی زورینی سیاسی دکا دلی اگر یان او تا حکومت دروز دکین یان دبینه معارضه طبعا وکو باسم کرد پیشتر معارضه بون لعراق دا تا استا بتایبتی لنا مالی شیعه مهیئ نیا هر حکومت یک دروز دبی ببی حکومت کی تر لش ناگات ششمان یکسر اروخین رت یعنی دجا حکومت نوانه هر دولا هیز یان هی بیرمان نتی
سيد مقتدى يعني بابلين صدر كان جماعتي سرا سلام يعني هي سرا سلام كي استاذ زياتر لانه 10000 كسي تشكدارن وهالروجيك بإعازك سيد مقتدى تك هذا قرنو دينا ناو مساحة جيغلوا سيد مقتدى زور بأساني دتوانيت جماور بين تسرجادة أما خالي يكم خالي دوام بلى جماعتي إطاري تنسيقي بهمان شيء وتسجيان هي كواتك كدولان تسجيان هبو شون حكومتك ببيعم دولانا بيك دي تشكدارك لدروي دولات لدروي حكومات هبو معارضي حكومات بي اما شتيكي زورنا منطقيه يعني واضح ديارك اما جوره ترين ما ترسيه بوسر حكومتك ما ترسيه بوسر امني قومي هي عفوا سلمي اهلي ما ترسيه بوسر هيزا سياسي كان ما ترسيه بوسر حكومات باشا كاكشي كان ما ترسيه بوسر هيزا امني كانيش اما بون مندوخي عراق اما نيواني لا انا كان بالشيعه بالسنه بدياري كراي بكورديش وما هولكاني سروكاتي كومار سروكاتي انجمني وزيران انجمني دادوري وهولكاني جنين بلاسخار نوينرين توغروتوكان لعراق بلام يعني زور جاري من الايرانيج ولا امريكا جابيسين كان لين ايما يعني دوخي عراق بجيلين بو عراق كان خوين وبو لين سياسي كان بلام وكو كاك دشتي جاما جي بيدا دو جار يعني ياريزاني سرشي ويقلا كروي ام ياري قرص امريكا وايران والله ما بيني تا اسا اوان يعني هلوسي جديان نيه لسرم دوخه اوان كي انا جواب وكي هلوسي انا بلا سرم دوخه وكي اوان ابن بريار يقلا كروبهم دوخي كي ساتو تارا وراسي بشكي زور لتاو ديراني دوخي عراق ام جاريان راين وايك هوكاري ناوخوي كاريغري زياترا لهوكاري درشي بمعنى ك ام جاريان عراقي كان لناوخوي عندا باشتر بابلين دتوانن يان برو تصعيد وآلوزي ببن يان برو حل توافقي ببن لو يك عاملي درشي يان بابلين هوكاري درشي كاري قريه طبعا بيقومان تا استا عراق جي بابلين منافسة وململانية ويقلا كرنوي صراعاتي دولي وصراعاتي إقليمية يعني لنيوان أمريكا وإيران لنيوان إيران وخليج كانوا بتايبتي سعودية لنيوان تركيا وبابلين إيران يعني أما هموي بير ما نسي جناب باسد كير ليق نزيق بونويك هي يان بابلين جوريك لا أو هي كجارش لك إيران بقرن نوسر قفتو قو دانو سانكاني تشي أتومي ليق نزيق بونويك هي لمانجي تشواري أمصال ودانشتن هي بابلين يكتربينين هي لنيوان إيراني كان والسعودي كان لعراق ولبغداد تحديداً. بدلني. طبعاً أوانة تأثير ذكاء تأثير ذكاء لدوخي عراق تأثير ذكاء لدوخي يمن تأثير ذكاء التنانة لدوخي لبنان وسوريا. إيران نسي. أما واضحة. بلان أم جارين وتوجيهي يان بابلين راس باردي برز إسماعيل قائنش. بو هذا الشيعة كان أويك توافق بكن هتشاري كتيريانية واضحة كإيران دوي. دوخي عراق بآرامي بمينة توا بتايبت لم قناقة دا زور باش كان مناو مالي الشيعة يقلا نبيت وكرد السنة ديار نبيت سدبت يعني الراس تيستابا من السنة يان بابلين جوريك لليك تيجيشتن يان ليك نزيق منو لنيوان خميس خنجر وحلبوسي هي لواني ببنى يك تحالف يان لواني توافق بكان يان لواني يعني ركب لسر شوازي مالي كردش تقريبا اربو اراسي وكو كاكدشتي مالي كردش مالي كردش وكو كاكدشتي لبداية باسي كر ام جارة طبعا واد يارك لاني كم يشتيو بارتي بجورك لتوافق يان برقوتني كي باشتر لوي بيشو دسنا بغدا بلام او هموي تشاورينا مالي الشيعة دكا لراستي دا اما واي كردوا كهموما لبردم دو اگری زور کراودن یعنی تا استا حسم نیه به هیچ لایک در براستی اگری توافقش هیا توافق کن لکوتایدت چون که شیعش ده بباش بزانه لدوای 2003 لخوب شاندانکانی تشرین یکم جار بو خوب شاندان لناو مالی شیعه دجی حکم شیعه بکره و دبی شیعه بزانه که اما زنگی که آگه دار کرنویه اما بابلين بدرجاي ميجو الشيعة وبتابت العراق خوي بمظلوم زاني وبيواب وكا أو خاوان حقا وحقا كي ليزاو تكراوا إستا أو خاوان سلطية وخلقا كي خوي لينا رازي أما زنجا كي قادر كرنوي زور ما ترسي دار أبو حكمي أو تخوي عند زانن
اگر نگن توافق مترسی لسر کیانکش یان هیا و اگری تصعیدش هیا لراستی دا بوی هیا لانکانش نگن نتیجا کاشوان لماوی کمتر لیخو لکا دو پیامو و هر واحد دو خوینوی خودم پیبلو سپاس تکم بوی اوی کماو بیم بکاگ دشتی و کاته سپاس تک والا دو اخوان نوی من طبعا بودو خک اوی و کو باسم کرتا استارونی لبردم هر دو اگر کدا اند بیام چن روشی دا هاتو زور بحب بوریای و چاو دری دو خک بکین و یک پیام شم هي وش اوی بو ای می کور زور گرینگا ک نبینه طرف لبریک یان چک دوازار لوانه او انا هر رگ بکون رگ بکون یا رگ نکون بو ای ما باشترا چاوری یک لابونوی ام استرام لانین امال شیعب کن دست خوش کاک شیروان میرزا بلای کاک دشتی عبدالرحمن کورد خو یک لاکاتو بسر کام بره و کاک شیروانی جلید یعنی ببینه طرف یا نبین و دو سرون جو پیامی خود بگشتی لسر خیوان و دو خاک بلای فرمو بله بنسبتی کورد و بجداری کردن و شوازی خوصاق کردنوی بسر برکان دال عراق من پی مای پیش مشته کورد پیوسته یک گرتوبه و پیوسته یک ریز بیه و خوانی سیاست و استراتیجی چی تایبت به خوی به با دانستان کن و اما که قصلا سه گرتوی دکن ازمون منه براسی لر رابردوه که تک کرد یک گرتو بوا و خوانی خطاب چی سیاسی یک گرتو بوا و تایبت و کاتانه که برز ممزلال لصحی سیاسی هرم کردستان نبوا لصحی سیاسی عراق بوا کرد خوانی تپی گو سقلو وزنی چی سیاسی و نتوی گوره بوا و او کاتانه لبرانبر دک کرد پرتوازه بوا و کرد خوانی برنامه چی یک گرتوانه نبو با بجداری کردن لعراق و هر یک اول لایک و چو کاری کرد و بور کردی پوستو پلو پایا بس شوازه تعمری لگل کراو ماله یعنی 2018 معنی ما لبیره یک شتی و پارتی لسر سر و کمر چشه هم بول عراق بلام او روشه که حکومت بیک هات نپرز به شتی کراو نپرز به پارتی کراو چاوری کردیان نکرد بله اگر دینا جوری سر چاوی ما دنگ دین بو پیکنان حکومت عراق گناشن ایش من به اونیم بلا مو باسم کل رابر دوا حولی رسول یمانی بو بو نشوینی تکبیر کردن بو پیکنان حکمت عراق بولا بیو کرد یک گرتو بو و پیگه چی گبره بو و او زارشان کرد دبی خوانی برنامه تایبت بخوی بی و هر وها آمنزکانی رون بی و آمنزکانی دیاری بکا و هولو بدا اولویتی چش ساخ کرنوی چشه خاق و چشه اقتصاد و امانه بی لبری چشه ورگرتنی پوست اگلوی یا خود وزیر اگلوی یا خود پوست چیتری لو بابت چون که معنی خدمت با پرسی نتوی کرد و پرسی حکمرانی هرمی کردستان ناکه و من پیم وایا لاستادا در فتی چی باش آتو تا پیش بوی هرمی کردستان بتوانه با سقل وزن چی باشتر و بسیتنا حکومت عراق و مرزی پیش وقتی هبل برلوی که حکومت پیگ بیا هول بدا او مرزانا بس پیانی و زیب زیب کریا و مرزکانی تریشی بسن توار سیوی برنامه کابینه کو با پیتی پربونی کاد زیب زیام که و سبارت با شوازی تعمل کردینی لگل هیزو لانا سیاسی عراقی کان با قناعاتی من و وکاک شیروانش باسی کرد کرد نتیتنا او ململانی و خوی ساغ نکاتو بسر هیز یک لو هیزو لانا سیاسیانی که استال چبر چیدان با پیتوانو مزامله همو هیزو لانا سیاسی کان مکا و ساوری بکا بوی نیومالش علا سر شتیگ رگ بکاون و امزارا با قرسی بسیتنا و دانستان کانی خوی و هول بدا با دسکوتی زور باش و زار لی بیت داره بو یم که او چش قیرانانی همان لنا خو کردستان دا که رنگ دانوی دروز بونی چشکان مان لغه حکومت عراق چاره سر بن و لهرم کردستانش بینه خاون سیاست ش حکمرانی باش و سیاست ش نتوی باش و هول بدین برو پیش و بسین و تعویزی او هلانی را بر دشوام کینو ک بزر رزیان بو پروسی سیاسی و بو خرج کردستانش شکابو سپاس بو برانی برازم که داشتی عبدالرحمن چاودی سیاسی که رسو دوی لگم مابوی سپاس بو برای عزیز من که شیروان میرزان دمی پیشوی انجومن اینو این رنگ که در اگه سکایپو لرانی لگم مابوی سپاس دکم بلای بین رانی برای القیم شوی پانوراما تان پیشکش کرا میشه ساغو تندروز باش بین خواتان لگم